لە هەفتەی 24ی خولی نایابی کوردستان، یانەی سۆران لە نێو یاریگای خۆی میوانداری یانەی ئاکرێ کرد. هەر لە دەستپێکی یارییەکەوە یاریزانانی سۆران باشتر دەبینران و چەند جارێک نزیک بوون لە تۆمارکردنی گۆڵ، تا لە خولەکی 34 ڕێزدار وەلی گۆڵی یەکەمی یانەی سۆرانی تۆمار کرد. دوای ئەو گۆڵە یاریزانانی ئاکرێ چەند هێڕشێکیان بۆ سەر گۆڵی یانەی سۆران برد، بەڵام سەرکەوتوو نەبوون، نەیانتوانی ئەنجامی یاری یەکسان بکەنەوە. نیوەی یەکەم بە گۆڵێکی بێ بەرامبەر لە سوودی سۆران کۆتایی هات. گێمی دووەمی یارییەکە دەستی پێکردەوە، یاریزانانی سۆران باڵادەستتر دەبینران و لە خولەکی 70 ناوبژیوان ڕەیان عەبدولخالق یاریزانی یانەی ئاکرێی بە کارتی سوور کردە دەرەوەی یاریگا، ئەمەش ئەرکی یانەی ئاکرێی قوڕستر کرد و لە خولەکی 88 ئەحمەد سەلام گۆڵی دووەم و سەرکەوتنی بۆ یانەی سۆران تۆمارکرد. لە کۆتا خولەکەکانی یارییەکەش عائید ئەنوەر گۆڵی یەکەمی بۆ یانەی ئاکرێ تۆمارکرد. یارییەکە بە ئەنجامی دوو گۆڵ بەرامبەر بە گۆڵێک لە بەرژەوەندی یانەی سۆران کۆتایی هات. ئەکید بردنەوەکان پێویستی بە ڕاهێنەر، پێویستی بە یارزان، پێویستی بە بەڕێوەبردنێکی سەرکەوتوو هەیە. ینی بردنەوە ئاسان نییە، ئەو بە ئاسانی بەدەست نایە کە هەمووان بەشدار نەبن. بێگومان ئیدارە، ڕاهێنەر، یاریزانان حەزێکی زۆریان هەیە لۆ بردنەوەی. ئەو ساڵە دەرفەتی باشمان هاتە پێش، یاریزانان پاش ئەو بردنەوانەی دوو بردنەوەی یەکەم دوای تموحێکیان بۆ پەیدا بوو، خەونێکیان لۆ پەیا بوو کە بچنە ڕێزەکانی پێشەوە. ئەوەشە بینین کە لە چەند یاریەی کە ئەمە لە ڕێزەکانی پێشەوەینەوە. ئەف یاریە شوێ هەمی یاریە دیکە بی، یعنی خۆڵە کوردستان ئەم هاتنی بۆ سێ خاڵ. ڕاستی چونکی بوومە گرنگ نییە یاری دەرڤە یاریگامە بیت یان ناف یاریگامە بیت، ئەم بۆ سێ خاڵە یاریت کەین و ئەوەش یاریەش ئەم بۆ سێ خاڵ هات بین و بەلێ ئەم تەوفیق نەبین. یاریزانەکەمان گوتی تەکیب کارتە سڕاتە دیرێخستن دەرێخستن لای ناوبژیوانیوە. ڕاستی نزاف دوو لعبە بەختیواری مە نییە، بەس ئیشاڵڵا یاری داهاتی دشین مەسەلەن قەرەبووەوە خسارەتەکەین. بەم ئەنجامە یانەی سۆران بووە خاوەنی 36 خاڵ و لە ڕیزبەندی سێیەم دێت، هەرچی یانەی ئاکرێشە لە ڕیزبەندی حەوتەم دێت و خاوەنی 30 خاڵە. ئازاد ئۆمەراوەی، کەناڵی ئاسمانی پەیام، سۆران.